هەمیشە بۆ ئارامبوونەوەی هەنگ کەمێک دووکەڵی لێدەی بە ئارامی، ئەنا ئاوە تون تون لیبێ خۆی عەسەبانیە بێ، هەر بە ئارامی. ئەمانەش زەرفی شەکەرن. هەنگی تەبیعی تەواو بوو، زۆر کەم ماوە. ئان ئێمە خۆمان هەنگی تەبیعی کار ناکەین، هەنگی شەکەری دانین، فرۆشی ڕاحەتترە، دەردسەری نییە. هەنگوینی تەبیعی ئەوەڵەن بە دەلیلی ئاو هەواوانە زۆر زۆر تەولید هاتووەتە خوار، ئاسان هەنگوینی تەبیعی وەک ساڵان نەماوە، زۆر کەم بووە، زۆر ناسەرفێ ئەسڵەن، چون ساڵان هەنگە حەدیەقەل هیچی نەبوایە 15-20 کیلۆ هەنگوینی تەبیعیە بوو، ئەلان هەنگی 2 کیلۆش نایەنێ، چون ئەوان هەنگ زۆر بووە. لە هەمووشی مهمتر نەخۆشی و ئاب و هەوایە. ئاب و هەوا، گەرد و خاک زۆر زۆرە، هەموو نەخۆشی و هینێک لەگەڵ خۆی هێنێ بۆ ئەم هەنگە، هەنگ کار ناکات لە فەسڵێکا کە وەختی کاری هەنگە، وەختی جەماوەری شەهدە، هەوا ناموساعدە با گەرد و خاک، مەخسوسەن گەرد و خاکەکە ئەونە زۆرە سەر گوڵەکە ئاگرێ، ئەسڵەن ئەو هەنگە ناتوانێت کار کات لەسەر ئەم گوڵ و گیایە. لە دوای ئەوەش نەفرۆشتنی هەنگوینی تەبیعیە، مشتری زۆر کەمە. هەنگوینی تەبیعی نسبەت بە هەنگوینی شەکەری خەواسی دەرمانی زۆر زیاترە. بۆ هەموو نەخۆشیەک کە تۆ هەر نەخۆشیەک کە ببێت، حتمما هەنگوینی تەبیعی یەکێ لە دەرمانەکانیەتی، وەلی دەردیسەری فرۆشی زۆر زۆرە. هەنگوینی تەبیعی نافرۆشێ، چون تەقەلوب زۆر کراوە، هەنگوینی شەکەریان چەندها بار بە جیاتی هەنگوینی تەبیعی فرۆشووە. ئینسان لە ناو خانەوادەی خۆیان نەخۆشێکی هەیە، دکتۆر بۆیە نووسێ هەنگوینی تەبیعی، ئەچی کابرا تەقەلوب لەگەڵا کە هەنگوینی شەکەری پێدا، بە جیاتی ئەوەی نەخۆشیەکەی بهبود پیاکە خراپترە بێت. بە خاتری ئەوەی مە هەنگوینی شەکەری دانێ. هەنگوینی شەکەری فرۆشی زۆر خۆشە، زۆر ڕاحەترێ فرۆشی، ئەی بە کارخانە یان بە کابرایەک معاملە چییە، هەنگوینەکە لێ سەنێت و شەکرەدا. ئێمەش کاسپیەکەین، هەدەفمان کاسپیە. دەقیقەن هەنگوینی شەکەری وەکو بورس وایە بەدەست، ئاسان مشکلی فرۆشت هەر نییە. یەک دنکە یان 100 تۆن هەنگوینی شەکەری بێت بە ڕۆژێکەی فرۆشی لە قیمەتی خۆیە. هەرچەند هەنگوینی شەکەری زەحمەتی زۆر زۆرە بۆ خۆمان، هەموو ڕۆژێ بێت لە ناو بۆشکانەیە شەکراو بگرینەوە، هەموو ڕۆژێ دانە بە دانە سەری ئەم هەنگانە لابین بۆیان تێکەین، پێمانەوە دەن تووڕابن، وەلی بازم چون فرۆشی خۆشترە، دەغدەغەت کەمترە، بە خاتریەوە ڕاحەترە بۆ ئێمە. بەرداشتی هەنگوینی شەکەریش کارێکی زۆر زۆر سەختە، ئەم هەنگوینانەم شانانە شان بە شان دەرێنە، بیبەرۆ لە دەستگای دە چنگاڵی لێ دەبیخە ناو دەستگاوە، دووبارە بێنە پیان بەرۆ شەکەریان پێ بدەرۆ، دەردیسەری زۆرە، وەلی باز هەرەمە ڕاحەترە لە هەنگوینی تەبیعی. ئەوەش مەلەکەکەی. ئەلبەتە ئاب و هەوا لە هەنگی شەکەریش هەبێت تەسیر نییە. هەنگی شەکەریش ئیسا هەنگی شەکەری ئەم هەنگە شەکەریانە ئێمە ئەلانە بواە تەبقی تریشیان بەسەرەوە بواە، وەلی لە وەختی کاری ئەم هەنگە، لە وەختی بافتی مومە کە برجی 3 و تا 15 و 20 برجی 4ە لە منتەقەی ئێمەیە، گەرد و خاک و تەپ و تۆزێکی زۆر بکە. لەئانیش هەر مشاهدەیەکی لەسەر کەندوەکانە ئەوە چەور بووە، هەرە خۆڵ و خاکە بەسەرەوە ماوە. لە وەختێکە ئەگەر ئەم هەنگە وەختی کاری بوو، ئەگەر هەوا مساعد بواێت بۆ ئێمە زۆر بەسەرفەترە بوو. بازم لە هەنگی شەکەرەکانیش ئەم ئاب و هەوا تەسیری داناوە و حتا چەندانە لە هەنگدارە شەکەری کارەکانیشمان هەنگیان نەماوە هیچ، هەر بە خاتری ئاب و هەوایە، مەخسوسەن ئەو گەرد و خاک. ئەم بۆشکانە تەمیز یەکەین، جوانەی شۆرین و مەخصوصی شەکەراوداینە. لە بەهارە شەکراوداین یەک بە یەکە. یانی لیترێ ئاو کیلۆیە شەکەر. بەڵام ئیسا هاوینە وەختی هەنگوینە ئێمە بەهار بۆ تەقویەتی شەکەریان پێ دێ وەلی ئیسا پیان ئەدەین هەنگوین دروست کەن. ئیسا سێ بە پەنج ئەگرین و یا سێ و نیو بە پەنج یانی 50 کیلۆ شەکەر 35 لیتر ئاو کە خەست بێت هەنگەکە زۆر زەحمەت نەکێت زووتر بیکا بە هەنگوین. جا بە خاتری بۆ هەنگەکە زەرەری نەبێت شەکەر و ئاوەکەی تێکەین بە دار جوان حەلیەکەین تر ناخالسی تیا نەمێنێت دوایەوە مدەتی دوسێ ساعتێ لێگەڕین جوان حەل بێت دوبارە حەلیەکەین و کە هیچ شەکری ناخالسی تیا نەبێت چون ئەگەر شەکەرەکە ناخالس بمێنێتەوە لەناو ئاوەکەیا ئەو هەنگە وەختێک ئەیکێشێت مشکڵی بۆ دروستەکە بۆی هەزم نابێت جوان. ئەمە هەنگە شەکەریەکانمان سەحراکەی وەک ئەیبینن زۆر شتێکی عەجیبواری نیە چون ئێمە شەکەری پێ هەر مقدارێک گەردەی ببێت کافیە هەموو ڕۆژە حەمل و نەقلی ئەم هەنگە بۆ ئێمە بڕۆ شەکەر بەرە ئاو بەرە دوبارە هەنگوین بەرداشکە بێنەرەوە ئەگەر ڕێگاکەی دوور بێ بۆ ئێمە سەختە هەنگە تەبیعیەکانمان جێگاکەیانە بێ زۆر خۆش بێت چون هەتا جێگاکەیان خۆش بێ گوڵ و گیای زیاتر لێ بێت هەنگوینەکەمان خۆشترە. تامی خۆشترە بێ و گوڵ و گیا گوڵی وەک مەسەلەن گوڵی گەون ئاویشەن یا بە کوردی خۆمان هەزبێ جاترەشی پێڵێن ئێمە ئەو دوو گوڵە مەخسوسەن لە هەنگوینی مەنتەقەی ئێمە زۆر تەئسیر دایانن عومدەی شەهدی ئەم مەنتەقەش هینی هەزبێ و گەونە. هەنگە تەبیعیەکانمان جێگاکەیان لە کوێستانە لە تەرەفی بۆبەکتان بۆ سەرترۆیە جێگاکەیان زۆر خۆشە ئەلانیش هەر وەکو ئەوەڵی بەهار گوڵوشتی زۆر لێیە. کارکردن لەگەڵ هەنگە هەم سەختە هەم خۆشە سەختێکی وەی پێتوە دەن ینی لە ماڵەکەی خۆی دفاعکە تۆ بە غارەتگەرێکە بینی وەختێ چێ سەرەوە هەنگەبازەکە کاری بۆ نیە تۆ چی شەکەری پێجی کۆمەکی پێکەی شانەی پێدەی ئەو لە هەر حاڵێکا تۆ بچیتە ناو هەنگانەوە وا ئەساسەکە غارەتگەرێکی وەچی هەنگوینەکەی لێ ئێسەنی کە چەندێک زەحمەتی پێوە کێشاوە هەنگوینەی دروست کردووە گەڕاوە لەسەر ئەم گوڵ و ئەو گوڵ و ئەم سەحرایە کۆی کردووەتەوە کردوێتە ناو ئەم شانانەی و زەخیرەی کردووە بۆ زمستان گوزەرانی و بۆ بەڕێچوونی خۆی بۆ زستان تۆ ئەچی لی دەردێنی ئەو هەر وەختێ بچیتە لای وا ئیحساسەکات ئەچی بۆ دزی لی ئەچیت غارەتی کەی هەنگوینەکەی لێ دەربێنی بە خاتری ئەوە دفاع ئەکا لە خۆی دفاع ئەکا لە ماڵەکەی پێتەوە دا خۆشی ئەزا ئەمرێت حەتا وەلی هەر پێتەوە دا دفاع ئەکا لە خۆی ئەبێت حەوسەڵەت ببێ هەنگ پێتەوە دا ئاو هەوا مەسەلەن شەوی وایە بارانە تۆ لە ناو چادرای شەوی وایە ساردە باز لە ناو چادرای لە جنوب ئەوانەی هەیە. ئەلان هەنگوینیان زۆر تایە بەشی خۆشمان و بەشی خۆشیان. ئێمەش بەرداشتیان لێ ئەکەین هەنگوینە ئیزافەکانیان لێ دەردێنین حەتا جاری وایە زیاتر لە حەدی خۆشیان لی دەردێنین وەلی دوایی شانە پوکەکانیان پێدەین و شانە خاڵەکان کە ئەیدەین لە دەزگا پوکەکانیان بۆ دانێن و شەکەریان پێدەین بۆ زمسانی خۆیان بۆ زمستان گوزەرانی خۆیان مەسەن هەر بە ئەزای هەر شانێ هەنگوین شانێک جەمعیەتی هەنکەیەتی بە 2 کیلۆ هەنگوینی بۆ دانێین سەن ئەگەر پەنج شانەیە ئێمە بێ 10 کیلۆ هەنگوینی بۆ زمستان گوزەرانەکەی بۆ دانێین. بەرهەمهێنان و بەرداشتی هەنگوین هەموو ساڵێ کەم ئەکات نسبەت بە ساڵی گوزەشتە. ئەلان هەنگوینی تەبیعی کابرا هەیە 50 هەنگی هەیە هەنگی 3 کیلۆ بەرداشت کردووە ئەکات 150 کیلۆ لە ساڵێکە عەلاف بووە بەلای 150 کیلۆ هەنگوینەوە ئەویش ئەگەر بۆی بفرۆشرێ بە قیمەتی مناسب کە ناشفرۆشرێت مەجبور هەرزان فرۆشی کات. پێی بەڕێ ناچێت. هەنگە شەکەرەکانیش بەستەگی بە خۆت هەیە ئەدا جوانتر خزمەتیان کەی شەکەری زیاتر پێ بەیت بەرداشتی زیاترە ئیشەڵا ئەمساڵ هەنگی شەکەری میانگین حدودی 40 کیلۆیەک ئیشەڵا بەرداشت دەکەین. فەرقی بینی هەنگوینی تەبیعی و هەنگوینی شەکەری هەر ناوی خۆی بەخۆیەتی هەنگوینی تەبیعی هەنگوینی تەبیعی شاخ و کێو و هین دەشت و دەرە هەنگوینی شەکەری تەولیدی ئەکسەرن یانی تا 80 90 دەرسەدی هەنگوینەکە شەکەری قاتیە شەکەری پێدەین ئاو شەکەری پێدەین و ئەیکات بە هەنگوین وەلی هەنگوینی تەبیعی لە ئەنواعی گوڵ بەدەستی دێنێت لەسەر گوڵەکانە گەڕێ شادەکەیان جەمەکات و ئەیکاتە ناو سلولانەوە ئێمەش هەنگوینی تەبیعی بە هەنگوینی تەبیعی ناسین هەنگوینی تەبیعی بۆی، تامی، ڕەنگی بە حەتا دەرسەدی ڕتوبەت و غەلزەتەکەی لەگەڵ هەنگوینی شەکەریا فەرقەکە. هەنگوینی شەکەری ڕەنگێکی ڕۆشنی هەیە. تامیشی فقط احساسەکەی شیرینە. وەلی هەنگوینی تەبیعی ڕەنگێکی زۆر جوان و پڕڕەنگی هەیە، ڕەنگێکی سووری هەیە، تامیشی زۆر خۆشە. فرۆشی هەنگوینیش هەنگوینی تەبیعی بەستگی بە نەفەرەکان کەوتووە لە 40 هەزار تمەنەوە من خۆم شاهدی فرۆشی ئەم تا 200 هەزار تمەن هەر ئەو هەنگوینێک کە بە 40 هەزار تمەن ئەفرۆشرێت بە 200 هەزار تمەنیش ئەفرۆشرێت لە شارەکانی دەوروبەر لە شارستانەکانە لە لای خۆمان چون مەحسولی تەبیعی نسبەت بە شارەکانی تر زۆرترە 40 هەزار تمەن قیمەتیەتی. وەلی هەر ئەو هەنگوینە لە شارەکانی وەکو تەبرێز و تارانا بە 200 هەزار تمەنیش من شاهدی فرۆشی بووم. هەنگوینی شەکەریش قیمەتی تەقریبەن تۆزێک مەعلومترە، بە عومدە ئەلان کە شەکەر گران بووە دەوروبەری 8500 تمەنە، شانەکەشی 12,000. ئەلان شوغڵی هەنگداری یانی لە تیعدادی ئەفرای زەموردار ڕوو بە کاهشە، زۆر زۆر کەمی کردووە، هەنگدارەکان کەم بوونەتەوە. جاران هەنگدارمان زۆر بوو ئەچوین بۆ جنوب بێحەد هەنگداری سەقز زۆر زۆر بووین هەنگداری من ئوستانی کوردستان زۆر بووین ئەلان کەم بووەتەوە دەلیلیشی نەخۆشیەکانە لە هەموو مهمتر چەند جار وتومە ئاب و هەوایە یان دارو ئەسەن هەموو شتێک احتیاجی بە دارو هەموو شتێک نەخۆشیە گرێت ئەلان ئێمە بۆ داروی هەنگ لە داروی داخڵیمان نییە دارویەکی باش کە مەسەن بۆ مەسەلەن فەرز کە بۆ کەنەی واروا دارویەکی داخڵی باشمان نییە کەنەی واروا ژەنان مهمترین ئافەتی زەمبورە هەموو هەنگێک هەیەتی یعنی کامە هەنگ سالمە کەنەی واروای هەیە داروی داخڵیمان نییە داروی خارجیش حتا لە دوکانەکانی شایگرن ناڵن واردی کەین ئێستا ئێمە چۆن مەسەن چۆن پیشگیری کەین لەگەڵ کەنەی واروایە هیچ حمایەتێکیشمان نییە حمایەتێکی دەوڵەتمان نییە مەسەن هەنگوینەکەمان بە قیمەتێک لێ بکڕێت قیمەتێکی معلوم شەکەرەکەمان بە قیمەتێکی معلوم پێبات ئازاد لە بازاڕە شەکەرە کڕین ئازاد لە بازاڕە هەنگوینە فرۆشین مەخصوصەن شەکەرەکەمان نەوەسانی قیمەتی زۆر زۆرە شەکەری 3700 من یەکڕین هەنگوینە بە 8500 من چەندێکیش ئۆفتی هەیە چەندێکیش زەحمەتی هەیە خۆ قەرار نییە گە کیلۆیە شەکەر بدەی کیلۆیەکیش هەنگوینە بدەی.